جوانە پێی وتم دڵم باشتی تۆیە، ئەگەر ئەژیم و ماوم بوونم لە پێناو تۆیە، هەندێ جارم وت ئەڕۆم بەم بیان و بەوەیە. خۆیە سوتان نەوتی ئەکرد بە خۆیا، نەمزانی ئەوەی ئەیکا فلیم و سیناریۆیە، وامزانی ئەسڵی ئەویش وەکو هی من تاپۆیە. یەکێک لە ناوچە سەرسنووریەکانی نێوان بێلاڕۆس و پۆڵۆنیایە. دارستانێکی چڕ و سەرسەوز کە خەریکە دەبێتە گۆڕستانێکی تۆقێنەر بۆ ئەو کۆچبەرانەی بە هیوای گەشتن بە وڵاتانی یەکێتی ئەوروپا دەیان ڕۆژە تێیدا گیربوونە و ڕۆژانە هەواڵی مردنی چەندین کۆچبەر دەبێتە هەواڵێکی دووبارەی زوو لەبیرکراوی ئەم ناوچە. مخلص هرچی مردم پهلوان. حرف اول اسمت گردن من تا ابد تو رو میبینمت.